سلاوین گرم نوروز و سرسالا و پیروز با ام کیف خوشن به دیدارا و دمک دی کرد کنکشن دا. ابوی هیویه که ام کردان بگهین نئه که سرحاتی و بویرن لجهان دقامن پیک گهورین داخل شمو جویره جه استودیو دنگ امریکا لواشنطن دی سی دید گلوگ. و جاری امیوان بابتان بوارا هفپار بکن و برسوا چند پسیارا بدن. گلو روسیا و بهای گرتنا کرم بده. ما پیدا چونک بسر دیرو که آلوزا و نیفگر آوا اوکراین ده هیا. سرداریا اوباما دیگل و آلوزی و زیان بگهینه دموکراتان لحل بجاتنین کنگرسی امریکیین دمینی و اری برک راوستاندنا روسیا و روش آوا بسر کرم ده قازانجا اسد ده ما باوریا دو شرزاین کرد ورگردیا لی ام بزانن که گلو لی جهانا دور بری ما چی دبا بترسترین برک راوستاندنا دنیف برا اسرائیل و سوریا دا جدس پیکا شر نافخوی سوری پیریشکا فروکن شر اسرائیل بو لسر گواندن بولانی اسرائیل دبیجا او برسوا هریشکا بومبان بو لسنوری باخورا اسرائیل تیدا 4 سرباس برین دار بون پیفدارا وزارت درو امریکی گوت اسرائیل مافیا بروانی جخوا بکا سروکی امریکی باراک اوباما رجدی لإيران کر حتا دلیوه بقازانجا خو ورگرا د دانستاندنان د دگل ولاتن بهزین جهانی سبارت برنامه ناوکی و پیش دوره بو تیکلین باشتر دگل امریکا داخویانی سروک اوباما د پیامی سری سال نوروز دبو جبو گلن روشلاتن و جشنی دکن بانکا ناوندیا امریکا نقشه خوا د دومین جبو کم کرنا آلیکاریا دراوی بمبستا وجاندن آبوری امریکا نقشکیشن بانکا احتیاطا فدرالی دیویژن وان دویتن رجاء قازانجا لسر قرزان نظم دهلن و دلیوین کاری زیده بکن. حتا ایواریا روژا پنشم چه شوپن فروکا وندابویا مالیزیا دیار نبونه تاوی کواوا پیترا جدو هفتیان لیواکول کرستیان ده دریای دا دبینن گمان دکن پارچن وی فروکی بن لی هشتی ماهاسی آداری بیسر و شون بوی دگل 239 سواران. سلاوین دوباره پیشهات لأوکراین گلک بلزبون بری 4 مهان خو پیشاندانان لدیجی حکومت سرب موسکو و دست پیکر هرزو او حکومت روخا روسیا هی زینخوا آنین نیف گر آوا کرم یان کریمیا در رفراندوم که دا خلکیوی پشتی چند روزان دنگ دا جبو جدا بونی جو اوکراینا ده پیرا کرم هات ناس کرن جالی روسیا و وکا کومارکا سرب روسیا لی هرچا آبا جهان پیناسینه پیناکا وەک بەرسف ji bo kiryarên Rûsya ku Krîmiya kiriye beşek ji erdê xwe, Serok Barack Obama toleyê nû li dijî Rûsya ragihandin. Ev tole ji maleka karbidestên diyên Rûsî vedgirtin. Zêdebarî 21 kesayetiyên heftiya borî bendkirina hatinûçonê li ser wan hatî danan. Birêz Obama got Rûsya bi kiryarên dagirkirina Krîmiya xwe ji civaka nêfneteweyî pitir veder dike. پرەنسیپە بنچینەیەکانی فەرمانڕەوایی لە ئەوروپا و لە جیهانیشدا پێویستە لە سەدەی 21دا وەک خۆی بهێڵڕێنەوە. ئەمەش بریتە لە ڕێزگرتنی سەروەری وڵاتان. وڵاتان هەروە بە سادەیی و سانایی سنوورەکانی خۆیاندا ناڕێژنەوەیان بڕیارێ بدەن لەسەر شانی دراوسەکانیان بە بیانووی ئەوەی گەورەترن یا بەهێزترن. سەرۆک ئۆباما گۆزجی ئەو هزرا فرەهکردنا تۆلەیەن ئابووری لە دژی مۆسکۆ دکە هەتا کارتên ئابووری vegire. Lê balyozê berî yê Ukrayn li Amerîka Oleg Shamshur got حکومتا اوکراین هیوی دکتن او درگرتن لسر رژیم روسی گرام بن و هفکاریا امریکا جی جتولیان بتربه. فشارێک دەبێت بۆ پەرسەندنی هاوکاری لەشکری و تەکنیکی چونکە لەشکری ئێمە لە ڕەوشێکی خراپدایە بێ لەوەش چاومان لە هاوکاریەکی زۆرە و بە پلەی یەکەمین بۆ برەودان بە ئابووری ئۆکرانیا و هەر بۆیەشە لەو ڕوانگەیەوە هاوکاری دارایی زۆر پێویستە. پترا جدو هفتیان هێزیان روسی به درستی کنترۆلا کریمیا کریە و هشداری دانە لەشکری ئۆکراین هەتا ji deverê derkevin bi baweriya hindek şarezayên ev rewşa bigirjî bihêna şerekî nû sar jê têtin lê parêzer û şarezayê siyasetê nêfineteweyî Cameron ji kîkan ji Parîsê bi Skypeê digel Kurd Connection bû got ew pêşbîniya çi şeran nake. Pêm wayê herçend bêhnekî şerê sar ku mecbîr kiribû û hêvîdanên keneyê tê jî lê ez bawer nakim ji alê Ewropa de kes hêviya şerekî sarî teze ku
كولاریکی اروپا و امریکا یعنی دش اتلانتیک اروپا بیلاریکی و روسیا لاریکی نه بو نمونه فرانسا هرچند آنونس جی کرن لی پیوندی خوی تجاری و مادی اکونومیک لگل روسیا نجمداندن و فروتن و کرنن بجی محافظه کرن لبروی آوایی ایرو مثلا کریمه ناب مثلا که شر سار اوروپا نخوازه روشافا نخوازه یان روسیا او هست نه باور دکم هر دو جی یک اروپا نخوازه دخوازه ریل بر دموکراتیک بونا هیویا دموکراتیک بونا روسیا نگره روسیا 8 سالی دوره که گرتیگ لیست دوره گرتیگ دانستاندن زحمت بود ذكرنا رژیم با دربه استفاده ایش با اروپا به نظر میاد یک دو هیویدارن کو حتی که هیویه که دموکراسی هر ریل نگرتن سه مثلا کریمه نه مثلا گیشتیا اوکراینایی به مایل همبر اروپا هیوی دیگه که روسیا و اوکراینیا راحت بهله پشتی کو کریمه خواه پشتی کو کریمه کرد ملک مال خواه عارش صالح لیفا کلی سیاستی لزانکوی نیویورکی چه اگرین واسا مازن جبو شرکی نفبرا روسیا و روش آوا نابینا لو ناچ لبروی روسیه لاستێک دانیە کە ئێستا بتوانێت تێکەڵ بە شەڕێکی سارد ببێتەوە لەگەڵ ڕۆژاوایە سەرڕایەوە کە گۆڕانکاری زۆر قوڵ کراوە لە سەر ئاستی نێونەتەوەی لە سیاسەتی دنیاە هەندێک پەیمان نامی نوێ هاتوونەتە ئاراوە هەندێک پەیمانی کۆن تێپەڕیون بە باوەڕی من شەڕی سارد دەڵەگەڕێتەوە بۆ نیزامێکی تایبەتی سیستەمێکی تایبەتی بینالمللی ئەو کاتە ئێستا یاساکان گۆڕانیان بەسەر هاتووە سیاسەتە نێونەتەوەیەکان گۆڕانیان بەسەر هاتووە زۆر شت گۆڕانی بەسەر هاتووە کە ئێستا باوەڕ ناکەم سەرڕای ئەوەش کە رووسیە ئێستا ئیتر ئەو سەرچاوانەی بەدەستەوە نییە کە تێگەڵ بە شەڕی سارد ببێتەوە و بۆ وێنە ئێمە توانین باس لەوە بکەین کە ناتۆ پەرەی سندووە هەندێک پەیماننامەی کۆن عەمەلەن کارایی خۆیانیان لەدەست داوە ئەتوانین باس لەوە بکەین کە ئێستا کێشەهای هەندێک کێشەی نێونەتەوەی زۆر قوڵاتونە تاراوە کە پێویستی بە یارمەتی هەموو وڵاتانە و هەند نظامی تایبەتی خۆیانیان هەیە لە پانتای نێونەتەوەیە دەگەل کونایە پێشبینکردن شەڕێک لەسەر کریمیا دروست بە لەسەر ئاستی زلهێزان لێ رووسیا لڤینێن لەشکری دیکە و ناڤەندێن لەشکری ئوکراین دگرا و چاردیریا هاتن و چۆنا خەڵکی وێژی دیکە تەماشەوانان هێژا بەری ئەمبەرێ خوا بدەن کاریگەریە vê ئالۆزیە لەسەر سیاسەتên derve û navxweyên ئەمریکا û yên Sûriya jî em ê pêdaçûnekê bikin li ser dîroka aloza vê nîvgir ava Krim ya stratîjî li ser deryaya reş. Krim yan Krimiya nivgiravekî bakurê deryayê reş e û herêmeka otonomiya Rûsî zimana komara Ukraynî ye. 58 ji sedî xelkê Krim nijat Rûsî ne, 24 ji sedî Ukraynî ne. Teterên Krim ku piştî rûxana Yekîtiya Sovyetê vegeriyan warên xwe 12 ji sedî ji ser hejmêriya herêmê ne. Li destpêka dîroka xwe de Krim parçeka çend împaratorî mezin bûye. Di sesaliya 18 de ev ji aliyê Teterên Mislimanên Tirk ziman ve hatibû dagirkirin. Ev beşekî împaratoriyê Megolan bûn. Li sera 1783 împaratora Rûsyayê Katerîna Mezin Krim xist jêr desthilatê xwe. Şerê Krim yê salên 1853 heta 1856 Rusya li dij Britanya û Fransa handa. Hêzin hevpeymana bajarê Sevastopol girt. Bu demekî dirêj ev bû benderê hêzin deryayî yên Qeyserê Rûs li ser deryayê reş. Heta şergeha dawê Krim wêran û kavil bû. Di şoreşa Rûsya sala 1917 de û di şerê duyî cîhanê de nivgir ava Krim bû meydana şerên giran li vî ser demê ev komara Sosyalîsta Federasyona Sovyet Rûsan bû. Li sala 1944 dîktatora Sovyet Joseph Stalin teveya Teteran Krim derxistin û şandin navenda Asya û parçên dîn Sovyetê ji ber tawana hevkariya wan digel Naziyan. Li sala 1954 Yekîtiya Sovyet li jer hukmê Nikita Khrushchev erdê Krim ji Federasyona Komara Yekîtiya Sovyet gihand Komara Sosyalîsta Ukrayna ser bi Sovyet ve. Piştî rûxana Yekîtiya Sovyetê li sala 1991 Krim bû parçek ji Komara Ukraynaya ser bixwe.
Di pêre Moskow û Kiev rêk ketin li ser dabeşkirina benderê hêzên deryayî li ser deryayê reş. 56 ji sedî ji xelkê Krim xwestin herêma wan bibe pişkek ji Rûsya. Îja niha xewna wan bû rastî. Rûkên îşik dengê Amerîka. گەلۆ مۆسکۆ وێ سەرۆکی سووری بەشار الاسد ji bîr bike yan Esed bixwe dê qazancê ji vê girjiya dirêvbera Rûsya û Rojava da wergire? Eger hinek layan bawer bikin di vê bêserûberiyê de Sûriya êdî ne li serê lîsta xemên Rûsyayê ji ber ku nêvgirava Krim xema êkiya Moskoya şarezayên dî hene dibêjin nexêr. Ev nerehetiya cîhanê delî ve rejêma Sûrî li van rojin ku ronahî li ser nemaye rikaberiyê kib bike. Ariş Salih lêvekolekî Kurd e li zankuya New Yorkê. پێم وایە لە خەزەنجی ئەسەددایە بە شێوەیە کە ئێستا ئەسەد دەتوانێت بە دوور لە چاوی دنیاوە بە یارمەتی لەگەڵ ئێران و بە هەندێک بۆ وێنە کاری پەردەپۆشانە بەڕاحەتی بتوانێت وەزیەتەکەی خۆی لەوێ باشتر بکاتەوە. ئێستا بینی لە دنیاە زۆر ئەوەندە گوشار لەسەر کێشەی سووریە نەماوە، زۆر کەم باسی کوشت و بڕ لە سووریا کرێت، زۆر باسی ئەو شتانە ناکرێت و ئەستا دەستی وڵاتر بە باوەڕی من لەوێ و ئەستا دەتوانێت لەوێ ئێستا زۆر باشتر یارمەتی وڵاتانی وەکو ئێران بەلای خۆی ڕاکێشت بتوانێت بارودۆخەکە بۆ خۆی هێورکاتەوە. پێم وایە پارێزەر و شارەزایە یاسای نێفتنەتەوەیی کامرانژێکیکان هەمان باوەری هەیە لێ بدیتناوی ڕژێمە ئەسد پتر قازانجێ ji bêşiyan û nerewaiya rikaberiya Sûrî werdigire di vê bêserûberiya cîhanê de. Axir ji qelebalixan dinyayê qezenca hafize zûbezû ji alî medyatîk de belkî yani kirin û xerabiyên Esed di medya de wê kemtir bên baskirin ji ber çima çavê medya û raya giştiya cîhanê li Ukraynayê. Lê qezencên daîmî û bi serketinê rejima Sûriyeyê û pirtir girêdayê tunebûna kredibilîteya muxalefeta Sûriyeyê. Muxalefeta Sûriyê îro tu giraniya wê awandê ne li hundir her çi xwast hundir ma bijî li derve pêm wayê li hembera li nik Ewropayan û li nik Amerîkaya heya derecakê û heta derecakê li nik Tirkiye kredibilîta xwe wenda kirine. Muxalefeta Sûriyê eger wenda bike û rejim serketina wî sebeba wê ne mesela Krîmeyê. Mesela Krîmeyê bibe mesela nebahskirine di medya de. Lê mesela wenda kirina opozisyona Sûriye, mesela opozisyona Sûriye li xwe nebû xwedî û ket destê grûpên radîkal ka wana ji ne Amerîkan Ewropa ne amade pişta wan bikirin, ev heye ji îstîfadeyê him ji rejimê re û him jî ji Sûriya re. Li gora raportên digehin rastiyên li ser erdê jî nîşan didin ku hêzên rejêmê roj bi rojê serketinan di berokên şerî de bi dest vedînin. Bîneran Serdarya Serok Obama digel krîza Ukrayn bêguman dê karîgeriyê bike ser têgihiştina giştiya xelkê ji bo rêberatîkirina Obama ya siyasetên derve. Rawergirtin xuya dikin çend tê xelek kêmtir. Karên Serok Obama pesend dikin û renga vêna karîgerî ya xirab jî hebe li ser demokratan di helbijartinên demê nîvî yê Kongresê Emerîkî de li meha 11. Li dema Rûsya bi destê zorê Krim zef dike, bi destxistina bengehên hêzên deryayî yên Ukrayna, Barack Obama rastî zehmettirîn dem di siyaseta derve de dibe. Amerîka digel gelê Ukrayna û digel mafê wan ji bo diyarkirina paşeroja xwe. Wekû hemû serokan, Obama rastî gelek astengên dijwar dibe. Ji aliyê aborî ve serok fermanek mor kiriye ji bo zêdekirina karkerên gopîwîstî bi wan heye. Ji aliyê siyaseta derve jî ewî li koşka spî pêşwaziya serokê desthilatdariya Filistînê û serokwezîrê Îrlanda kiriye. Kêm welat li cîhanê mane xelkê wan peywendiyên bihêz digel hev hebin. Wekî din jî Obama demek dabû projeya xwe ya tenduristî ji bo ciwanan û tevlî bernameyeke komîdî ya televîzyonê dibû. Pêşkeşkarê wê bernamê Zak ji wî dipirse, çawa ye gotu serokê reş yê dawî bî. Di razî bêjî, çawa ye eger eva cara dawî be tu serokekî bibînî?
کارول دورتی جناوندا پیو یا وکولینا دبیجه کریزا اوکراینیا تی ددما گو پشکرتیا گل ج اوباما را داکتیه آستکه پر نزم. او بباشی چرج صدیه سبارت دلیوین کار. اوه نه نیشانکا باشا پشتی 6 سالن سروکاتیه و حزب کتن پتر انداما بگهینتا کنگرسی. Who wants to gain seats in Congress. جالی کیدن و سروک دکوه بن رخنین اندامین کماریین کنگرسی مینا سیناتوری تینسی باب کراکر یه داخوازا هلوستک خورتر دکه لدیجی روسیا. اوه دمک بنیشانا جماع و اوروپیان را و دوی ام بهیز بن. و کماریین دخوازن جه سروکی بگرن مینا سیناتوری فلوریدا مارکو روبیان ده سالا 2016 ده. ام نکارن که ماسین ریبازین در و ین چند سالن بوری پشتگوه بیخن که ام گهاندنه وی قناغی جبر سروکی ما باور دکت بکسایتیا خودی بکاره با رویدان جهان ریگ بیخد. سرکتنا کماریان ده هلبجارتنا کنگرسی یا تایبت لفلوریدا ترس خست ناو دیموکراتیان که ناو دنگ سروک زیانی بگهینوان ده هلبجارتنا چریا پاشین ده. پرانیا پسپوران پیشبینی دکن گو کوماری دجواتا نونران ده به پرانی بمینن و دموکرات زحمتیان ببینن ده کنترول کرنا جواتا سیناتوران ده. لقمان احمد دنگ امریکا. جارکدی نوروز و سرسالن و پیروز بن گلی تماشاوان هجا لدمکو ملت روشلات لوان روجان شاهی نوروز دیکن لیرا لدورا واشنطن چند ملت وی جشنی دیکن پیگوا شاهی کرد. هفکار هیروزانگانا و کامیرا کورت کنکشن لور آماده بون. گەلانی ئێران و ئەفغانەکان لە شاری ڕێستنی دەڤەری واشنتن فستیڤالێکی کەلتوریان بە بۆنەی جەژنی نەورۆزەوە ئەنجامدا. ڕەوەندی کوردیش لە واشنتن بەشداری ئەم فستیڤالە بوون. ئەم فستیڤالە لە ناوچەیەکی پیشەسازی بە ناوی ڕێستن تاون سنتەر ئەنجامدرا کە شوێنی بازارکردن و کاتبەسەربردنی خەڵکی ناوچەکەشە. بۆیە جگە لەو کەسانی کە بەشداری فستیڤالەکە بوون ژمارێکی زۆری ئەمریکاییش بەوێدا تێپەڕ دەبن و پرسیاریان لەسەر شتەکان دەکرد. جگە لە نمایشەکان هەندێک کەس لەوێ شتیان دەفرۆشت و هەندێکی تریش ئەو هەلایان خۆستبەوە بۆ بڵاوکردنەوەی نێوی دوکان و بازارەکانیان تا مشتری زیاتر بۆ خۆیان پەیدا بکەن. کوردەکانیش بە جلوبەرگی ڕەنگا و ڕەنگ و کەلوپەلەکانیانەوە سەرنجی خەڵکیان ڕاکێشا بوو. یەکێک لە ڕێخەری ژووری کوردەکان قارەمان تیماری باسی لە چۆنێتی بەشدارکردنی کوردەکان دەکرد. ئەمڕۆ بە یادی ئەم فستیڤالی نەورۆزی کورد کە لە ڕەستن کرا ئێمەش وەکو کوردەکانی هەندەران بەشدار بووین لەم فستیڤالە بە چەند جلی کوردی و بە ئاهەنگی کوردی و بە مۆسیقا و بە گۆرانی کوردی کە بەشدار بوون و بە کەلتوری کوردی کە ئێستا لێرکانە دامان ناوە ئەم یادەمان پێشکەش بە کوردەکانی ئەو دەڤەرە کرد و هەروەها هەموو ئەو چین و نەتەوانەی کە بەشدار بوون لەم یادا وەکو فارس و ئەفغانی و پاکستانی و ئەوانش هەندێک ئاڵوگۆڕ هەبوو کە زۆر شت هەبوو ئێمە لەوانەوە فێری بووینەوەن هەندێک شتە بوو لە ئێمەوە فێری بوون و زۆر کەلتوری کوردی هەبوو وەکو جلوبەرجی کوردی کە لێرکانە کوردەکان لەبەریان کردبوو جێگای سەرنج بوو بۆ ئەم فستیڤالە کە خەڵکانەکە بوون لێرکانە زۆربەی خەڵک هەبوو کە ڕسمیان لەگەردەگرتین بەم بۆنەیەوە. لە پشت ئەو مێزەی کە کوردەکان بە کەلوپەلی کوردەواری ڕازانبیانەوە چەند کەسێک لە کەشێکی زۆر ساردا بە جلوبەرگی کوردیەوە وەڵامی پرسیارەکانی خەڵکیان دەدایەوە و هەروەها پیرۆزبایی جەژنی نەورۆزیان دەکرد. ساڵی نۆی کوردی لە هەموو لایەک بە تایبەتی لە گەلی کورد پیرۆزبایی دەکەم هیوادارم ساڵێکی پڕ لە خێر و بەرەکەت و ئاشتی و ئارامیش و ئۆقرەیی بێ بۆ هەموو لایەکی و هیوادارم گەلی کورد 10 ساڵدا بە هەموو خواستەکانی خۆی بگا. پیرۆزبایی نەورۆز دەکەم لە تەواوی کوردی دنیا لە هەر جێگایەکی دنیا هەنا ئیشەڵڵا کە ساڵێکی پڕ لە خێر و خۆشیان هەبێ ئیفتخار دەکەم کە کوردم ئیشەڵڵا بە ئومیدی خوددا و پێغەمبەران بگەین بە ئاواتمان کە ئەوەی لە دڵماندایە. هەر لێرەوە پیرۆزبایی خۆم بە هەموو گەلی کورد دەڵێم کە هیوادارم ساڵێکی پڕ لە خۆشی بێ بۆ هەموو لایەکی. سپاسان دەکەم.
محبوبە حوسێنیش یەکێکی ترە لە ڕێکخەرانی فستیڤاڵەکە دەڵێت ئەگەر سەرماکەوانە وایە ڕەنگە کەسانێکی زیاتر بەشداریان بکردایە. متاسفانە بەداخەوە ئەوە 2 ساڵە ئەم هەوا زۆر سەردە و زۆر کەسیش لەبەرەوە منداڵی چکۆلەیان هەست تازە لەبەر ئەوە کە ئێمە وەکی کوردێ هەستی نەتەوایەتیمان زۆرە زۆر کەس لە ئێستادۆستانی ئێمە ئەگەر خۆتان لەگرات بینێت تێدان لەبەر غورفەکە مناڵی چکۆلێکیان پێ هاتوون. ئەگەر بیبینن بە خۆشحاڵیوە شرکەتیان کردووە بەڵێ ئەگەر ئەم هەوا سارد نەبووە زۆر کەس بەشدارە بوو. دەوارم هەر یەکە بتوانن لە کنار خانەوادەی خۆیان خۆشترین جەژنداشید و خۆشترین یاد لە نەوروز و ساڵە نەو بکەنەوە. خیلی ژمارەیەک لە سەماکەرە فارسەکانیش لەوێ ئامادەبوون ئەم خانمە لە گروپی سەمای جۆرج مەیسنەوە هاتبوو پیرۆزبایی جەژنی نەورۆزی لە خانەوادەکەی دەکرد. هەدیە باقری 3 ساڵە سفرەی حوسین دەڕازێنێتەوە. ئەم سفرەی زۆر بە جوانی ڕازاندبووە و چەندین شتی لەسەر سفرەکەدا نابوو و سەرنجی خەڵکێکی زۆری ڕاکێشابوو خەڵکی دەهاتن و تەماشای سفرەکەیان دەکرد. لە فستیڤاڵەکەدا چەندین نمایشی سەما پێشکەش کرا. هەزاران کەس لەوێ تەماشایان دەکرد. کاتێک نۆبەی کوردەکان هاتوو چوونە سەر شانۆ نمایشی هەڵپەڕکەی کوردی بکەن چەند کەسێک لە ئامادەبووانیش خۆیان پێڕانە گیرا و چوونە سەر شانۆ تاوەکو بەشداری لە هەڵپەڕکێکە بکەن. هێرۆ زەنگەنە دەنگی ئەمریکا. سپاس ji bo hevkar hêro zengena û vê raportê temaşevanên hêja li heftiya bê Kurd Connection jimara seda. Di jimara seda me bernameyek taybet heye. Heta wî demî her şad û bextewer bin hûn dikarin bernameyên pişka Kurdiya dengê Amerîka li ser malperên dengî Amerîka yan dengê Amerîka temaşe bikin helbet bernama Kurd Connection digel wana Facebooka me Kurd Connection e. ایمیل ما جی kurdconnection@voanews.com. خدا حافظ و سلاوین دوایا ستافی برنامه کرد کنکشن.